سڵاوتان لێ بێ ئازیزانم ئەمڕۆ لەگەڵتانام بە تەوەرێکی تازە سڵاو لێ بێ ڕاسان چۆنیت تەوەرێکی تازەمان هەیە ڕاسان باسی شەکراکەین و پەیوەندی شەکرە بە نەخۆشیەکانی چاوەوە جانیندا پێش ڕۆی بچینە سەر نەخۆشەکانی چاو با ئاوڕێک بینەوە لە مێژوو سێرێکی مێژووکەینەوە نەخۆشی شەکرە ڕەنگە پێ دوابێ یان جۆرە بینەران ڕەنگە پێیان وابێ کە نەخۆشی شەکرە نەخۆشیی کۆنە ببوورە تازەیە بەڵام لە ئەسڵی خۆیان زۆر کۆنە. ئەگەر بگەڕێینەوە 3000 ساڵ لەمەوپێش میسڕیە کۆنەکان پێیان وابووە کۆمەڵێ نیشانەی دیاریکراو لە نەخۆشێکا هەبووە، ئەوانیش بە گشتی لەدەستدانی وەزن و وشکبوونەوە و میزکردنی زۆر بە جۆرێ لە نەخۆشییان خەمڵاندووە بەڵام بە دیاریکراوی نەیانزانیوە چییە و هندییەکانیش بە هەمان شێوە شتێک هەبووە کە پێیان وابوو ئەمە نەخۆشییەکی دیاریکراوە، جۆرە پشکنینێکیان بۆ نەخۆشەکانیان کردووە ئەویش بریتییە لەوەی کە میزیان وەرگرتووە لە نەخۆشیەکانیان و دواتر کە ڕشتوویانە بینیانە کە مێروولە و کۆمەڵێ مێرووی لێ کۆبۆتەوە کەواتە پێیان وابووە جۆرێ ئەبێ لە شیرینی لەم میزەیا هەبێ هەر بۆیەش وشەی diabetes mellitus کە بە وشەی شەکرە لە زمانی ئینگلیزیا بەکاردێ ئەگەر واتە وەرگێڕانی بۆ بکەین بۆ زمانی خۆمان بە واتای میزی شیرین دێ. زۆر جوانە زانیارێکی زۆر جوان بوو یعنی ناوەکەی خۆی لەوەوە هاتووە ئەجا جگە لەوە نەخۆشی شەکرە نەخۆشیەکە کە کاریگەری هەیە لەسەر هەموو ئەندامەکانی جەستە دڵ و هەتا چاو و هەتا پێیەکان و هەروەها شێوازی ژیانمان تێکەیە ئەگەر ئاگامان لە خۆمان نەبێت و پارێز نەکەین ئەجا نەخۆشی شەکرە یەکێکە لەو نەخۆشیانەی کە بەردەوام لەگەڵتایە ڕاستان و کاتێک تووشیە بیت ئەبێ زۆر ئاگادار بیت و پارێز بکەیت ئینجا یەکێکە لەو نەخۆشیانەی کە پێشتر دەرناکەوێت نیشانەی نییە کە ئەمەش گرنگی پشکنینی پێشوەختە دەرەخات کە چەند گرنگە هەر یەکێک لە ئێمە گرنگی بە تەندروستیمان بدەین پێشوەختە پشکنین بکەین ئینجا ڕاستان پشکنینی شەکرەیەکێکە لە پشکنینە زۆر زۆر ئاسانەکان ئینجا بینەرمان بن لە دواییا پێتان ئەڵێم چۆن پشکنینی شەکرە بکەن لە ماڵەوە خۆتان بیکەن بۆی ئاگاتان لە تەندروستی خۆتان بێت. جاریندا خۆی خودی شەکر چییە؟ چۆن کە ئێمە شەکر ئەخۆین ڕێژەی شەکر ئەچێتە خوێنمان ڕاستە؟ بەڵێ بەڵام شەکر تەنها ئەوە نییە کە ئەیخەینە چاوە بەڵکو شەکر لە نانا هەیە لە برنجا هەیە بۆیە ئەبێ زۆر زۆر ئاگادار بین. کەواتە ئەو زانیارییە زۆر گرنگە شەکر تەنها ئەو بڵین ئاردە وردە نییە کە ئەیکەینە چاکانمانەوە بە گشتی شەکر لە نان و لە خواردنەکانی تریشا لە میوەکانیشا هەیە بێگومان بەڵام بە شێوازی جیاوازی شەکر ڕاستە باشە لیندا شەکریش بە شەکرەش بە گشتی بێتە دوو جۆرۆ ئێمە شەکری جۆری یەک و دوومان هەیە ڕاستە بە گشتی جیاوازیەکیان تیایە بە گشتیەوە زۆر ئەو قسەیە بیستم ئەڵێن دانێکیان خەتای خۆتە دانێکیان خەتای خۆت نییە ئەومان بۆ ڕوونکەرەوە بە نزیکەی وای لێ دەرەچێتەوە بەڵام چۆنە بە گشتی شەکری جۆری یەک ئێمە کێشەمان لەگەڵ نەبوونی ئینسۆلینا هەیە جا با بزانین ئینسۆلین چییە ئینسۆلین بریتیە لەو هۆرمۆنەی کە پەنکریاس دەریەدا و ئیشەکەی چییە؟ لیندا فەرمانەکەی ئەوەیە ئەو شەکرەی کە لە ناو مولولەکانی خوێنایە لە ناو خوێنەوە ئەیگوازێتەوە ناو خانەکانی خوێن واتە وەکو شتێک لە ناو خوێنەوە ڕایبکێشێتە ناو مولولەکانی خوێن ئەمە بەگشتی واجبی ئینسۆلینە لە جۆری یەکەمە واتە ئەومان کەمە بەڵام لە جۆری دووە کێشەیەکی ترمان هەیە ئەویش ئەوەیە کە ئینسۆلین خودی خۆی دروست دەبێ بەڵام بە فەرمانێکی باش ئیش ناکا واتە وەرگر و ئینسۆلینەکە بەیەکەوە ڕێکەوتنیان نییە کەواتە لێرە فەرمانی خۆمان نیە بەڵێ ئەویان بەگشتی بەڵێ جا لیندا کۆمەڵی هەواڵمان کۆمەڵی هەواڵمان هەیە ڕاستان کۆمەڵی هەواڵی گرنگمان ئامادە کردووە ئێمە هەموو ئێوارەیەک هەواڵێ هەواڵمان ئامادەیە ئینجا هەواڵەکەمان ئەڵێت پسپۆڕانی تەندروستی لە ئەمریکا هۆشداری لەبارەی لابردنی مووی لووتەوە دەدەن. دکتۆر جولی ڕوساک، پسپۆڕی نەخۆشییەکانی پێست و مێدلین هێرمان پسپۆڕی نەخۆشییەکانی قوڕگ و لوت و گوێ لە ئەمریکا ڕایدەگەیەنن، لابردنی مووی لوت بە واکس و مووکێش دەبێتە هۆی دروستبوونی برین و گەشەکردنی بەکتریا تێیاندا، ئەمەش بە تێپەڕبوونی کات مەترسی هەوکردنی لوت و سییەکان زیادەکا. جا ڕاسان بە گوێرەی دواین بەدواداچوونی ئەم دوو پزیشکە پسپۆڕە، سەدا چواردەی ئەو چارەخوازانەی سەردانی کلینیکی پزیشکەکانیان کردووە، بەهۆی هەوکردنی لوت و کۆئەندامی هەناسەوە پێشتر واکسیان بۆ لابردنی مووی لوت بەکارهێناوە. دەشڵێن دروستبوونی برین لە لووتدا دەشێت بە تێپەڕبوونی کات ببێتە هۆی سەرهەڵدانی هەوکردنی بەهێز لە تەواوی سووڕی خوێندا و بڵاوبوونەوەی بەکتریا لە جەستەدا. مووەکانی نێو لووت وەکو هێڵێکی یەکەمی بەرگری جەستە کاردەکەن، بە جۆرێک ڕێگری لە گەشتنی هۆکارەکانی نەخۆشی بە سییەکان دەکەن، هەر بۆیە لابردنی مووەکانی لووت لە ڕەگەوە ئەم هێڵە بەرگرییە لاواز دەکات و مەترسی سەرهەڵدانی هەوکردن لە سییەکاندا زیاتر دەکات. جالیندا بەگشتی کە ئەڕوانیتە ئەم شتانە ینی مووی لووت کە ڕەنگە بە خەیاڵی کەسانەیە بڕوانە تەنانەت مووی لووتیش ئەرکێکی زۆر تایبەتی دیاریکراوی خۆی هەیە کە ڕێگری لەو هەموو بەکتریا و ڤایرۆسەی ناو هەواکە بۆی کە بچێتە ناو سی و کۆئەندامی هەناسەمانەوە. ڕاستان هەر شتێک کە دروست کراوە لە جەستەمانا هەمووی ئیشی خۆی هەیە و گرنگی خۆی هەیە بۆیە پێویستەکە هەر بەشێکی بپارێزین و ئاگامان لێ بێ لە خۆمانەوە لای نەبەین. ڕاستە جالیندا هەواڵێکی ترمان ئامادەیە ئەمەیان زۆر سەرنجڕاکێشە باشە و بیستنی جۆرێ لە دڵخۆشی بۆ هێنام. هەواڵەکە تایبەتە بە توێژینەوەیەکی نوێ لە ئەمریکا کە پەردە لەسەر تایبەتمەندییەکی دەمارەخانەکانی چاوی ئاژەڵە شیردەرەکان لادەبا کە دەشێ هیوایەک بۆ کەسانی نابینا بگەڕێنێتەوە. توێژەرانی زانکۆی جۆنز هۆپکینز لە ئەمریکا ئاشکرای دەکەن، لە کاتی بەرکەوتنی زەبرێکی دەرەکی یاخود ناوەکی بە چاوی ئاژەڵە مەمکدارەکان، جەستەی ئاژەڵەکان لە ڕێگەی میکانیزمێکی تایبەتمەندەوە بیناییان بە شێوایەکی بەرچاو بۆ دەگەڕێتەوە. کە دەشێت لە داهاتوودا سوودی لێ ببینرێت بۆ گەڕاندنەوەی بینایی بۆ ئەوانەی بیناییان لەدەستداوە یاخود توانای بینینیان لاوازە. توێژینەوەکە لە گۆڤاری Neuroscience بڵاوکراوەتەوە و توێژەران لە ڕێگەی تاقیکردنەوە لەسەر مشک گەشتوون بەو دەرئەنجامەی بەرکەوتنی زەبر بە تۆڕەی چاو و دەمارەخانەکانی نێو چاوی مشک کە دەبێتە هۆی لەناوچوونی بەشێک لە دەمارەخانەکان وای لە دەمارخانەکانەکا کە ڕزگاربووەکانی چاوی مشکەکە دەکا لق و پۆپی زیاتر بۆ خۆیان دروست کەن و لە ئەنجامدا پەیوەندییەکی نوێ و بەهێز لەگەڵ دەمارەخانەکانی دراوسێدا دروست بکەن، ئەم نوێبوونەوەیەش توانایەکی بەرچاوی لە گەڕاندنەوەی بینایی بۆ مشکەکان هەیە. دکتۆر ئەساناسیۆس ئەلکساندریس، پسپۆڕی نەخۆشیە دەمارەیەکان و سەرپەرشتیاری توێژینەوەکەیە، دەڵێت، دۆزینەوەکانی ئێمە دەمانخاتە بەردەم ڕووبەڕووبوونەوەی ئەو بۆچوونە باوەی کە دەڵێت دەمارەخانەکانی بینایی ئاژەڵە شیردارەکان ناتوانن نوێ ببنەوە و خۆیان بگونجێنن لە تێکشکان و زەبرە دەرەکییەکاندا. توێژەرانی زانکۆکە جەخت دەکەنەوە لەوەی ئەم دۆزینەوەیە بناغەیەکی گرنگە بۆ خستنەڕووی چارەسەرێکی نوێ دەهێنێتە ئاراوە. بە جۆرێک کە ڕەنگە لە داهاتوودا لە ڕێگەی ئەم دۆزینەوەیە بتوانرێ دەرمانێکی تایبەت بەرهەم بهێنرێ تاوەکو بەهۆیەوە دەمارەخانەکانی چاوی مرۆڤ هان بدرێن بۆ دروستکردنی لق و پۆپی نوێ و دووبارە نوێکردنەوەی پەیوەندییانە لەگەڵ دەمارەخانەکانی دراوسێدا و دواجاریش گەڕاندنەوەی بینایی بۆ نابینایان. جا ڕەسان ئەم هەواڵە دەرخەری ئەوەیە کە کێ ڕۆژێک بیری لەوە کردەوە زەبر ئەتوانێت بێتە چارەسەرێک بۆ مرۆڤ. ئێمە هەمیشە وامان زانیوە هەر دەرمان و هەر وەرزش و هەر ئەم شتانە دەبنە چارەسەر بەڵام ئەوە تاوەکو خۆت وتێ زەبر بۆتە چارەسەر. ڕاستە جا ڕاستان هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بە سەدەف سەدەف ینی یەکێکە لە نەخۆشیە زۆر زۆر ناخۆشەکان چونکە هەم چارەسەرەکەی یاخود هەڵسکەوت لەگەڵ یا ناخۆشە پێم وابێ سەدەف ئەوەیە کە وشک بوونەوەی پێست بەڵێ لە هەموو پێستا ڕوئەدات ئینجا هەواڵێکمان سەبارەت بەو بابەتە بۆ ئامادە کردوون هەواڵەکە ئەڵێ لێکۆڵینەوەیەکی شیکاری نوێ ئاشکرای دەکات، تووشبووانی نەخۆشی سەدەف لە مەترسییەکی زیاتری تووشبوون بە نەخۆشییەکانی چاودان. لێکۆڵینەوەکە لە بەشی پێستی نەخۆشخانەی تایپی لە ژاپۆن ئەنجامدراوە و دەریخستووە تووشبووانی نەخۆشی سەدەف کە بە هەوکردنێکی ماوە درێژی پێست دەناسرێتەوە، لە مەترسی تووشبوون بە چەندین جۆری جیاوازی نەخۆشییەکانی چاودان. لە چوارچێوەی لێکۆڵینەوە شیکارییەکەدا، بەدواداچوون بۆ زیاتر لە 34 توێژینەوەی ئەنجامدراوی ساڵانی ڕابردوو کراوە، کە تێیاندا دە ملیۆن کەس لە سەرانسەری جیهانەوە بەشداربوون. توێژەران هۆکاری ئەم پەیوەندییەیان گەڕانۆتەوە بۆ ئەوەی سەدەف تەنها نەخۆشییەکی پێست نییە، بەڵکو هەوکردنێکی ماوە درێژە کە دەبێتە هۆی دەردانی فاکتەرەکانی هەوکردن لە سوڕی خوێندا و کاریگەرییەکەی تەنها لە ناوچەیەکی دیاریکراوی جەستەدا دەمێنێتەوە. چاویش وەکو ئەندامێکی گرنگی جەستە، بەرامبەر بە هەوکردنەکانی نێو سوڕی خوێن زۆر لاوازە و ڕاستەوخۆ کاریگەری لەسەر دەبێت، بەتایبەتیش لەسەر تۆڕەی چاو، بەم جۆرەش سەدەف دەبێتە هۆی زیادکردنی مەترسی هەریەکە لە نەخۆشییەکانی ئاوی ڕەش و ئاوی سپی و وشکبوونەوە و هەوکردنی پێڵوی چاو. جا بە گوێرەی دوایین ئاماری ڕێکخراوی تەندروستی جیهانی، زیاتر لە 125 ملیۆن کەس لە جیهاندا بەدەست نەخۆشی سەدەفەوە دەناڵێنن و تاوەکو ئێستاش هیچ چارەسەرێکی تەواوەتی بۆ نەدۆزراوەتەوە. زۆر باشە جالیندا بەگشتی ئەبینین ئەو نەخۆشیانەی کە کاریگەری لە شوێنێکی ترەکەن میانی مەرج نییە تەنها لە شوێنێکە کێشەکە هەبێت و هەر لە هەمان شوێنیشان نەخۆشەکە هەبێت دەبینین سەدە پەیوەندی بە چاو هەیە کەواتە هەر مەرج نییە لە یەک شوێنا بێت و کێشەکەش لە یاد دروست بە تایبەت هەنێ نەخۆشی هەیە هەر زۆر زۆر ینی پەیوەندی بە لایەنەکانی ترەوەیە بە شەکرە کە ئەو ڕۆباسی شەکراکەین شەکرە کاریگەری لەسەر هەموو جەستە دانێت ڕاستە شەکرە وەکو وتە یەکێکە لەو نەخۆشیانە جا گرافیکێکمان ئامادەیە سەبارەت بە نەخۆشی شەکرە و پەیوەندی نەخۆشی شەکرە بە ئاماری کێشەی چاوەوە بەگشتی. ساڵانە زیاتر لە یەک ملیۆن کەس بەهۆی شەکرەوە بینایی لەدەستدەدەن. ئامارێکی ترسێنەرە. زۆر زۆرە. ڕەنگە هەرگیز خەیاڵمان بەوە نەچێت کە بە هۆکاری شەکرە خەڵک چاو لەدەست با، بەڵام وەکو وتمان یەکێک لەو ئەندامانەی کە زۆر ئەبێتە هۆکاری کاری تێبکرێ چاوە. بە کۆمەڵی هۆکاری تایبەت کە دواتر تاوتوێکین جا ساڵانە زیاتر لە سێ ملیۆن کەس بەهۆی شەکرەوە تووشی لاوازبوونی بینایش دەبن واتە هەنێکیان جگە لەوەی کە چاو لە دەسەدەن پێشەوە تووشی لاوازبوونی بینایی و جۆرێک لە تەڵخبوونی چاوە بن لیندا. بێگومان ئەبێ ئەوڕۆ باسی چارەسەرەکانی بکەین کە هەستیان بەو کەمبینیە کرد چۆن بتوانن باشتر ببن. باس لە دکتۆرەکەمان بپرسین. بێگومان لەوە و لەوەش کە چۆن شەکرە کاریگەری لەسەر چاو هەیە چونکە ئەوە بەڕاستی شتێکی سەرسامکەرە. ڕاستە. جا ئامارێکی ترمان هەیە سەبارەت بەوەی کە گرنگە کە بزانین جارێ خودی شەکرە چییە؟ لە چ ڕێژەیەکەوە بە شەکرە ئەوترێ شەکرە بە یەکێک ئەوترێ نەخۆشی شەکرە؟ ئەگەر هاوکارانم بۆم بێننە سەر شاشە زۆر باشە. بەگشتی دەستنیشانکردنی شەکرە ئێمە چەند پێوەرێکمان هەیە بۆ دەستنیشانکردنی شەکرە لیندا. پێوەرێکمان هەیە پێوترێ شەکرەی سێ مانگی، ئەوەی کە بە زمانی زانستی پێوترێ HbA1c. سێ مانگ سێ مانگ نەخۆش پشکنین ئەکات و ئەویش ڕێژەیەکی دیاریکراوی خۆی هەیە. ئەگەر بێت و لیندا لە خوار پێنج point حەوتەوە بێ، بە گشتی ئەمە ڕێژەیەکی نۆرماڵە و نەخۆش پێویست ناکا بترسێ لەوەی کە شەکرەی هەبێ یان نا. بەڵام ئەگەر لە نێوان پێنج point حەوت هەتا شەش point چوار بێ، ئەمە ئەو ڕێژەیە کە ئێمە لە زمانی پزیشکیا پێی ئەڵێین prediabetic، واتە ئەو ئەو ئاستەیە کە ئیدی نەخۆش پێویستە لە ئامادەباشیا بێ لە حەزەرا بێ بۆی کە ڕەنگە ڕۆژە لە ڕۆژان تووشی شەکرە ببێ. ئەکرێ بڵێین لە ئەوە پێنج point گڵۆپی حەوت زەردە. بەڵێ بێگومان گڵۆپی زەردە. زۆر جوانە و چواندنە لە پێنج point حەوت هەتا شەش point چوار و قۆناغی پێش شەکرەیە بزەبت. جا دوای ئەوە چیمان هەیە لە شەش point پێنج بەرەو سەروو ئەوەی کە ئیدی بە یەکێک ئەوترێ نەخۆشی شەکرەیە پێویستە شەکرەی سێ مانگی لە شەش point پێنج زۆرتر بێ. پشکنینێکی ترمان هەیە لیندا ئەمەیان بریتیە لە پشکنینی شەکرە لەسەر سکی خاڵی واتە نەخۆشەکە هیچی نەخواردبێ گرنگە هەشت کاژمێر پێشەوە نەخۆش هیچی نەخواردبێ ئەمیش پێم وابێ کۆمەڵە پێوانەی خۆی هەیە لە حەفتا هەتا 99 ڕێژەی نۆرماڵە لە 99 هەتا 125 ئەبێتە گڵۆپی ئیتر هەتا 125 پێویستە بترسین ئەگەر لەو بینەیا بێ سەروو 125 ئەبێتە شەکرە. ڕێژەی شەکرەیە و ئەو سەد هەتا 125 ەی کە باسمان لێکرد ڕێژەی پێش قۆناغی تووشبوون بە شەکرەیە بە هەمان شێوە وەکو شەکرەی سێ مانگیەکە. شەکرێکی تریشمان هەیە لیندا ئەمەیان شەکرەی random واتە هەڕەمەکی هەر کاتێک تۆ پێوانەیەکەی شەکرەی خۆت حسابەکەی ئەیکەی گرنگ نییە نانت خواردبێ یان نا زۆر جار ئەسڵەن نانت خواردووە بە کاژمێرێ بە دوان پێشەوە ئەمیان ڕێژەکەی بەسترە پێم وابێ لە خوار هەتا 140 ئاساییە بە گشتی لە خوار 140ەوە ئاسایی و لە سەروو 140 ئەوە ئیتر ئەچێتە قۆناغی ئەوەی کە کەسێک تووش بووی ئەبێ ئاگادار بێت. جا گرنگە ئەم ئامارانە بەڕاستی بزانین و گرنگە بزانین کە ئەم ڕێژانە گەر لە قۆناغێکی دیاریکراوە بوون بترسین و گرنگە ئەم ترسە بمان با بۆ پشکنین و بۆی کە بچینە لای پسپۆڕی دیاریکراو بۆی کە خەم لە جستەی خۆمان بخۆین بەگشتی لیندا. ڕاستە ئینجا ڕاسان بینەران ئێستا من پێتان ئەڵێم چۆن پشکنینی شەکرە بۆ خۆتان بکەن لە ماڵەوە باشە ئەو ئامێرەمان هەیە کە هەر یەکێک لێمە ئەتوانێ هەیبێ لە ماڵەوە کەسێک کە ینی بیەوێ لە ماڵەوە خۆی خۆی پشکنین بۆ خۆی بک بۆ شەکرە باشە لیندا ئەمە ئەوەیە کە خەڵک زۆر جار پێی بێزارە بێ ڕاستە بەس ئازاری زۆر زۆر کەمە ئازاری کەم شتێکی ئەوانە هین نییە کە بڵێمەڵە زۆر عەزیەتە ئەیە با من ڕوونی بکەمەوە ئەمە دەرزیەکەمانە ئەمە دەرزیەکەمانە باشە گەر کامێرەکە نیشانی بات باشە لیندا ئەوەی کە بەدەستەوە بوو وەکو دەوری بەرگریەک لەسەر دەرزیەکە ئەمە بەو شێوەیە بوو من لام برد بەو شێوەیە لێی ئەکەیتەوە ئەو ئامێرەمان هەیە لەگەڵیا باشە ئەو ئامێرە بەو شێوەیە ئەمە ئەکەیتە ناویەوە باشە کە ئەمە کردە ناویەوە ئەمەش بەو شێوەیە دا ئەخەیتەوە باشە. ئەمە ئێستا دەرزیەکەمان ئامادە کردووە و بەو شێوەیە ئامادەیەکەین و ئەوە دائەنێین. باشە لیندا ئەمە ئەوەیە کە دەرزیەکەی بڵین پێ ئەتەقێت و پەنجەکە بریندارەکە. پەنجەکە بریندارەکە ئینجا لێرە ئەمەمان هەیە باشە ئەو ئامێرەمان لەگەڵ یا هەیە ئامێرەکە هەر کاتێک کە ئەمە و کردە سەری ئامێرەکە کارا بێ و بەڵێ زۆر باشە جالین دایک خاڵی تری زۆر گرنگ پێم وابێ کاتێکە ئەو ئامێرەکە پێ بوو کاتێکە پێشەوەی پەنجەکە برینارکەی کامێرا گەر بۆ ماوەرگێ زۆر باشە دوایەوە پێشەوەی کە دەرزیەکە بکەی بە پەنجەیە گرنگە پێم وابێ پەنجە زۆر باش بسڕیتەوە هۆکاری ئەمە چیە لیندا؟ ئەمە بۆ ئەوەی هەر بەکتریایەک هەر شتێک لەسەر پەنجەمان هەبێت هەر بەکتریایەک هەر شتێک لەسەر پەنجەمان هەبێت ئەبێ پاکی بکەینەوە پێش ئەوەی کە بەکاری بهێنین کە تووشی هەوکردن و کێشەی بەڵێ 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 ئەمە گەر دابنێمەوە ئینجا کام پەنجەمان هەڵەبژێرین ئەم دوو پەنجەیە باشترە لەبەرەوەی ملولەی خوێنی زیاترە باشە من خۆم بۆ ئەوەیان کەواتە بە گشتی ئەیکەم لیندا ئەم دوو پەنجەیە بەکار بەڵێ بێنین ئەم دوو پەنجەیە باشترە لەبەرەوەی ملولە پەنجەی خوێنی ناوەڕاست و باشترە ئەو پەنجەی کە ئەڵقەیەک رێتە دەست بەڵێ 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 ئەو دوو پەنجەیە باشترێکن بەو شێوەیە ئەیسڕی من ئەمەم حازر کردووە باشە ئا لەسەر دەرەجەیەک دایانیت باشە من لەسەر لەبەرەوەی کەمێ ترسنۆکم لەسەر سێیەکە دایانم ئەوە تاوەکو بەرزتری کەیتەوە توندتر ئەچێتە ناوەوە بەو شێوەیە. واتە لیندا پێش ئەوە لە لا تەنیشتی پەنجە دایانی وایە؟ بەڵێ لە لا تەنیشتی پەنجە بەو شێوەیە دانیت. بۆ بریناریەکە؟ نە نەیکرد لەبەر ئەبێ بەرزتری ڕەنگە زۆر جار کێشەکە ئەوەیە بریناری نەکایە ڕەنگە زۆر ئامێر بۆ ئامێر ئەگۆڕێت ئێستا ئامێرێک پێش ئەوە کردم لە دووە کردی باشە بەڵام ئەوە لەوانەیە پێویست کا بەرزتری بکەیتەوە ئەمە لە پێنجا دامناوە باشە لە پێنجا دامناوە بەو شێوەیە دانیت وەستە با ئەمە چاکەین باش کردی زۆر باشە ئەجا جاری دەم شتێکم بیستووە دەڵێ بێ خوێنی یەکەم سڕی بۆ بەڵێ بێگومان ئەبێ خوێن یەکەم بسڕی ئەمەش دووبارە بەهۆی بەکتریاوە بۆی هەر بەکتریایەک پێشتر لەسەر پەنجەم هەبووە لای ببین کەواتە چینی یەکەمی خوێنەکە لا دەبین بەڵێ ئینجا بەو شێوەیە مەساجی بۆکەیت بۆ ئەوەی خوێنەکە بێتە دەرەوە باشە ئینجا جیهازەکە وەرەگرینەوە بەڵێ خوێنەکە گرنگە بچێتە سەر جیهازەکە وایە؟ بەڵێ بێگومان ئەبێ بچێتە سەر ئەو بەشی ئامێرەکەمان بزانم ئامێرەکەمان من هاوکارت بم تۆ پەنجەت خەرە سەری باشە بزانم کوژایەوە یەک دقە من زۆر جار ڕەنگە ئەو شریتە کە تی ئەەکەی گرنگە بەکار نەهاتبێ و بەکار نهاتبوو بەڵام هەنێ جۆری ئامێر هەیە تۆزێ خوێنەکەت زیا بکە بۆی کە زۆر باشە. زۆر باشە. باشە زۆر باشە کەواتە پێشتر کردم لێرە هەفتا دەرچوو تا لێرە جیازەکە هەفتای خوێندەوە کەواتە کەواتە تۆ لە نۆرماڵای من لە نۆرماڵام تقریبا کەمیشە نانیشت خواردووە نیە پێشەوە وەڵاهی نانم نەخوارد خواردبووم نەم خواردبوو زۆر دەکات ئەمەی تۆ ئەچێتە ئەوەی کە بە هەڕەمەکی ئەکرێ و لە خوار 140 بە ڕێژێکی ئاسایی ئاسایی دانرێ بەڵێ زۆر باشە ئەی دوای ئەوە کە ئەمە تەواو بوو گرنگە چی فڕێبین چی بەکار نێنی ئەنجام دوای ئەوە ئەم دەرزیەی کە لەناو ئەو ئامێرەیا هەیە بە هیچ شێوەیەک نابێ بەکاری بێنینەوە هەنێ کەس هەیە تەنها بۆ خۆم بەکارێنم ئاساییە نەخێر ئاسایی نییە پێویستەکە کە لای ببین و کاتێک لایە بین ئەو شتێک کە پێشتر لام برد بیخەرەوە سەری بۆ ئەوەی کە فڕێی ئەیەین ئەو کەسێک کە پاکی ئەکاتەوە پەنجەی پیانەچێ ببێتە هۆی ئەوەی کە نەخۆشە گوازراوەکانی بۆ بگوازرێتەوە. کەواتە لیندا ئەکرێ ئەگەر کەسێک پشکنینی شەکرە بکا و نەخۆشیەکی گوازراوی هەبێت بێگومان. بە پیاچوونی ئەو دەرزیە بۆ کەسێکی کە بگوازرێتەوە. بێگومان هەتا نابێ بۆ خۆشی بەکاری بێنێتەوە نەکا ئەوەی کە ڤایرۆس و بەکتریا لە دەوریا کۆبێتەوە بۆیە ئەبێ هەموو جارێک هەبۆ هەموو بەکار هێنانێک کەسەکە دەرزیەکە لاببات باشە یەکجار بەکاریەتەوە. زۆر باشە جا بەگشتی ئێمە ئەوانە بەکاری ئێنن کە پێویستیان بۆیە پشکنینی بەردەوامی ڕاستە شەکرەی خۆیانیان هەبێ شەکرە یەکێکە لەو کێشە تەندروستیانەی کە ڕەنگە چارەسەرێکی دیاریکراوی نەبێ، بەڵام جۆرێ لە کۆنترۆڵکردنی نیشانەکانیمان هەیە، ئەمیش لە ڕێگەی پشکنینی بەردەوام و زانینی ئاستی شەکری هەتا بەردەوامی زووتر خوێنەوە. بیزانی باشترێکە. بێگومان هەتا زووتر ئاستی شەکری خوێنمان بزانین ئەتوانین زووتر فریای بکەوین. ڕاستە. ئنجا. ئینجا دوای ئەوە ڕاسان بێ زۆر زۆر ئاگاداری تەندروستی چاومان بین چونکە چاو یەکێکە لە ئەندامە زۆر زۆر گرنگەکان کە بە هیچ شتێک ناچوێندرێت باشە بێگومان جانیندا باسی ئاگادار بوونت کرد بە گشتی شەکری جۆری دوو ئێمە کە وتمانەوەی کە خەتای خۆتە و خەتای خۆت نییە با تۆزێ لەسەرەوە بدوین شەکری جۆری دوو کە کەسێک تووشیە بێ زۆر جارە بینین سەرو 40 ساڵ و 50 ساڵ و ئێستا بەداخەوە لە تەمەنی هەرزەکاریشا باوە شەکری جۆری دوو بە هۆکاری ئەوەی کە گۆڕینی شێوازی ژیان گۆڕینی خۆراک نەبوونی وەرزش و چالاکی ئەمانە هەمووی بوونەتە هۆکار بەڵام شەکرەی جۆری یەک بەداخەوە تا ئێستا چارەسەرێکی دیاریکراوی وای نییە کە شەکرە لە نەخۆشەکە بپەڕێنێ بەڵام زۆر جار خۆشبەختانە بینین شەکرەی جۆری دوو لە نەخۆشە پەڕێ و نەخۆش چارەسەرە بێ ئەمە بەگشتی چۆنە وەکو چەند ڕێنمایەک گەر گەر کەسێک لە ماڵەوە یان خۆت هەستەکەیت لەوەی کە کێشت زیای کردووە چالاکیت کەمە یاخود ئەو خواردنانەی کە پۆلێن کراون لە ڕیزبەندی خواردنە ناتەندروستەکانەوە زۆرە ئیدی وەکو fast food ە شیرینیەکانە ئەم بابەتی خواردنانە گەر ئەمانە زۆر بوو گرنگە تۆ پشکنینی شەکرەت هەبێ ئەم جۆرە ئامێرانە بێ یاخود لای پزیشکی پسپۆڕ ئەم پشکنینە بەردەوامە واکا کە تۆ ئاستی شەکری خوێنت بزانی واتە دانابڕی لە ئاگادار بوون لە تەندروستی خۆت و خۆشبەختانە وەکو وتمان چارەسەری هەیە گەر توانیت زانیت شەکرەکەت لەو ڕێژانەی کە باسمان کرد زیاتر بوو پشکنینەکەی و هەروەها ئەو کاتە وەرزش زۆرترەکەی و چالاکی زۆرترەکەی و ڕێژەی خەوت چاکەی بەگشتی ئەوەی کە پێڵێن lifestyle ڕاستە ئەبێ باشتر بێت. ڕاستە ئینجا ڕاسان بۆ درێژەدان بەو بابەتە و ئەو پرسیارانەی کە ئێمە هەمانە وەڵامی بدەینەوە بینەرانیش هەیانە بێگومان بانگێشتی دکتۆرەکەمان ئەکەین بێگومان دوای ئەو وچانە وچانێکی کورت وەرەگرین و ئەگەڕینەوە لاتان. زۆر باش. دووبارە سڵاو بەردەوامە بین لەگەڵتانە بە بڕگە و بابەتی تایبەت ئەجا بۆ مەبەستە میوانداری دکتۆر شەماڵ عەبدوڵامان کردووە پسپۆڕی نەخۆشیەکانی چاو دکتۆر بەخێر بێیت فەرموو. سڵاو لێ بێت بەخێر بێت بەخێر بێت بژیت بەخێر بێت زۆر سپاس فەرموو. دکتۆر بەخێر بیت خۆشی بژی سپاس دەکەم یەکسەر ئەچمە لای ئەوەی کە کاتێ باسی نەخۆشیەکانی چاو ئەکرێ نەخۆشیەکانی چاو زۆرن و بڕگە و بابەت زۆر هەڵەگرێ ینی ڕەنگە بە بەرنامە و ئەوانە کۆتایی نایەت بەڵام بە دیاریکراوی ئێمە ئەمڕۆ پێمان خۆش بوو جەخت لە کێشەی شەکرەوە نەخۆشی شەکرە لەسەر تەندروستی چاو بکەین بەگشتی پەیوەندی نەخۆشی شەکرە و تەندروستی چاو چییە؟ خۆمان ئەزانین لە جیهانە کاریگەرترین لە دەستدانی بینین ئەگەڕێتەوە بۆ نەخۆشی شەکرە یەکە لە هۆکارە سەرەکیەکانی ینی بینایی لە دەستدان شەکرەیە لە جیهانیشە وەکو ئاماژەتان پێکرد ڕێژەکە زۆر زۆر زیاترە لەم 20 ساڵەی ئەخیرا ینی ڕێژەکە دوو ئەوەندە زیای کردو ئەمەش بۆ جۆری خۆراک و چۆن تەندروستی ژیان و lifestyle ی خەڵکەکان ئەگەڕێتەوە کە گۆڕانکاری بەسەرا هاتووە لەم 20 ساڵەی کۆتاییە. ڕاستە. بەڵێ کاریگەری شەکرە ینی چۆن لە برژانی چاوەکۆ تا پشت چاوەکۆ کاریگەری هەیە وەکو وەکو ئەندامیکی چاوی هەموو یەکگرێتەوە. میکانیزمەکەی چۆنە؟ میکانیزمی ئەو کاریگەریە؟ بەڵێ ڕێژەی شەکرە لە خوێنا ئەبێتە هۆی لاوازبوونی دیواری ملوولەی خوێنەکان بە گشتی و چاویش یەکێکە لەو ئەندامانەی لەش کە شتەکانی وردن یانی مایکرۆن ئەو ملولە خوێنانە یانی لەوانەیە لە شوێنەکانی کە بە چەند توێژاڵێک یان چەند بەرگێک بێ بەڵام لە چاوە بەرگێکە لەبەرەوە بە کەمترین زەبر یان کاریگەری شەکرەکە لە ناوەچن یان بڵێن دیوارەکانیان نەتەقێ ئاڵاوسێ لەو شوێنە هەستیارانی کە هەن ملولە خوێنەکان کاریگەری ینی ناباشیان لەسەر. باشە دکتۆر ئەتوانی بە دیاریکراوی باسی ئەو ملولانەمان بۆ بکەی لەسەر ئەو مۆدێلی کە لەبەر جەنابتایە کامانەن ئەوانەی کە زۆر کاریگەرە بن بە نەخۆشی شەکرە؟ بەڵێ ئێمە ئەزانین وەکو کاریگەری شەکرە هەندێکیان هەیە با بڵێین کەمێکیان کە لێڵی یان شتێکە ئەوە کەمێکن یانی با بڵێین لەوانەیە بۆی بەرزی نزمی شەکرەکەوە یان کاریگەری دەرمانەکانی شەکرەوە نەخۆشەکە هەست بە لێڵبوونێکە بەڵام ئەگەر چۆنی لێڵبوونەکەیان کەمبینایەکە درێژخایەن بوو ئەوە گرفتە یانی مەسترسیدارە ئەوە چەند بەشێکی گرتۆتەوە ینی چاوەکە ئێمە زیاتر وەکو توێکارێکی چاوەکە ببوورە ئەمەیان با بڵین چەند پارچە پارچە هین کراوە ئەمە وەکو با بڵێن وەکو تۆپێک وایە وەکو هێلکەیەک با بڵێن بەشی پێشەوەی تۆپەکە. وەکو پەنجەرەیەک وایە پێڵێن گلێنە. واتە ئەو بەشەی کە لە دیوی دەرەوەیە و. بەڵێ ئەمە خوێن و شتی تیا نیە بەس ئەمانیکە هەمووی با بڵێن خوێنی تیایە. واتە مولولەی خوێنی تیا نیە ئەو بەشەی لە پێشەوە. گلێنە تیای نیە. باشە. خوێن لە چواردەور و یان لە ناوە لەو ئاوە وەرەگرێ. ڕەنگێنەی چاوەکە وەکو با بڵێین ماسولکەیەکی خڕ درێژکۆلە کە بیلبیلە کۆنتڕۆڵەکە وەکو کامێرێک ڕێیە بە ڕووناکی بچێتە ژوورەوە. بەڵێ. لە پشتەوە لێنسێکمان هەیە عەدەسە با بڵێین دوای ئەوە ئەو ڕووناکیە لەو بیلبیلەوە با بڵێین ئەچێتە سەر تۆڕی چاوەکە. لێرە کردارێکی با بڵێین ڕووناکی فۆتۆن ئەگۆڕێ بۆ کیمیایی و بۆ کارەبایی و بۆ بەشی پشتەوەی چاو کە لەویا لە بەشی پشتەوەی چاوە و ئێمە بە بینینی بینین. شیکاری بۆ کەن. یانی چاو وەکوو بریتیە لە کامێرایەک. بەڵێ. بەس چۆن ڵێ ئەو ڕووناکیە ئەگۆڕێ بۆ کیمیایی و کارەبایی بۆ لە پشتەوەی چاو یانی بڵێن لە بەشی پشتەوەی چاو کە پێیان occipital cortex لەویا شوێنێکمان هەیە کە شیکاری وێنە و ئەوانەی کە هەڵگیراوە تیا ئەکرێتەوە یانی ئێمە چاو عیبارەتێکە یان پێکهاتەیەکە کە وەکو کامێرێک ئیشەکە ئەو ملولە خوێنانە کامانەن بە یانی تێکەی ئەو ملولە خوێنانە کە وتت؟ بەڵێ هەموو شوێنەکان یەگرێتەوە ئەو شوێنە هەستیارانەی کە لە ئەمە دەماری سەرەکی هەستیاری بینینەکەیە کە ڕاتەوە بەرەو پشتەوە بۆ چاوەکە لە ناو ئەوانەوە دەماری ورد ورد هەیە fiber هەیە ئێمە ڕێژەکان مایکرۆنە ینی بۆیە زۆر کاریگەری دروستەکە لەسەر چاو شتەکانمان زۆر وردە مایکرۆنن ینی چۆنەڵی یەک لەسەر سە یەک لەسەر هەزاری یەک لەسەر سەی ملیمێکە با بڵێین بۆیە دکتۆر زۆر جار ئەڵێن نەشتەرگەری کردن لە چاوە نەشتەرگەریەکی ئاسان نییە و وردە. بەڵێ بێگومان چونکە وریایەکی زۆری ئەوێ چونکە گۆڕانکاری یەک ملیم و ئەوانە زۆر گۆڕانکاری لە چاوەکە دروست دەکا ئێمە و ئیشانەش هەر نەچینە بارێکی کەی نەشتەرگەری و هەموو لەژێر مایکرۆسکۆبە ئەم چاوە ئەم شتانە چۆنڵی 25 جار 16 جارەوە نە گەوراکرێ ئێمە ئەجا ئەتوانین ئیشەکانی ئیشی لەسەر تیا بکەین بکەین. ئەوانە. ئەی دکتۆر ئەو نەخۆشیانە چین کە شەکرە توشی چاوی ئەکات ئاوی سپی ئاوی ڕەش ئەو نەخۆشیانەمان بۆ ڕوونکەیتەوە و بەپێی شوێنەکانیشی بەڵێ لە مۆدێلەکەیا. وەکو وتمان کاریگەری شەکرە هەر لە تۆپی چاوگە لە گلێنەکەوە تا دەمارەکە گەر وەکو چاو حسابی بۆ بکەین کاریگەری هەیە باشە. یەکێ لەوانە با بڵێین ئاوی سپیە شەکرە دەبێتە هۆی ئەوەی زوو پێگەیاندن با بڵێین ئاوی هۆکارەکانی ئاوی سپی چەند جۆرێکن با بڵێین باسی نەکەین بەس یەکێ لەوانە شەکرەیە کەسەکە با بڵێین زۆربەی زۆریان بەوەی تەمەنەوە تووشی ئاوی سپێ بن با بڵێین لە حەفتا ساڵی و ئەوانە بەڵام شەکرە وای لێکە نەخۆشەکە لە سی ساڵی و چل ساڵیە با بڵێین تووشی شەکرە بۆچی تووشی بۆچی ئاوی سپی ببێ بۆچی ئەو شت ئەو شتە ڕوئەیە؟ چەند با بڵێین چەند گۆڕانکاریەکەی لە هاوێنەی چاوەکەیە عەدەسەکەیە با بڵێن ئەو نیسکەی چاوەکە کە ڕێ پێیا بە ئاو ئەوانە ئەو جارە مەجموعەی میکانیزم تێک ئەچێ وای لێ عەدەسەکە ئاو زۆر هەڵمژێت فایبەرەکان تێک ئەچن وردە وردە ئەو میکانیزمە تێک ئەچێ نایەڵێ ئەو جۆرە با بڵێن چەوریان ئەو میکانیزمە بگەڕێنێتەوە کە پارێزگاری لە هاوێنەکە بکە ئەو فایبەرانە وردە وردە تێک چوون لێڵی دروست ئەبێ کە لێڵی لە ناو عەدەسیا دروست بوو یانی ئاوی سپیە باشە دکتۆر ئەو ئاوی سپی کە باست لێ کرد لە چ بەشێکی چاوا کۆ بێتەوە لەو مۆدێلەی دەستت؟ ببورە ئەمە هاوێنەکەیان دەرێناوە لەوە چێ نەشتەرگەریان بۆ کردبێ. واتە لە ناو بەشی هاوێنە و دیوی دەرەوەیە. بەڵێ بەڵێ لە بەینی گلێنە و لە پشت بیلبیلەوەیە با بڵێین ئەمە پلێتێکە بیلبیلەیە باشە لە پشت بیلبیلەوە عەدەسەیەکمان هەیە ئەو عەدەسەیە ڕوونە هەر لێڵیەکی بوو ئاوی سپیە یەکێ لە هۆکارەکان شەکرێکە وتمان دەبێتە هۆی زوو پێگەیاندنی یانی با بڵێین ئەو لە حەفتا ساڵیە بەس نەخۆشمان هەیە لە سی ساڵی لە چل ساڵیە تووشی ئاوی سپی بووە بۆی شەکرەوە. باشە دکتۆر بەگشتی نەخۆش چۆن بزانێ ئاوی سپی هەیە من ئەوەی کە زۆر جارە بیستم ئەڵێن جۆرێک لە بینینی هەور و تەڵخی لەبەر چاویایە واتە ئەمە ئەم نیشانە ئاوی بڵین سپین لە چاوە یان نیشانێکی دیاریکراو هەیە کە نەخۆش بزانێ؟ بەڵێ بەڵێ یەکێ لەوانە لێڵ بوونە لێڵ بوون. هەستەکە بەڵێ شتەکانی کە بینیوێتی لەو مەودایە کەم ئەیبینێتەوە هەست بە لێڵییەک ئەکا مەسەن بۆ کاتژمێرێ بۆ کەسەکان و ئەوانە یان جیاوازی ڕووناکی جاری وایە لە ڕۆژا هەستەکە باش نابینێ لە شەوا باش ئەبینێ ئەو زۆربەی ئەو جۆرانەی کە ئاوی سپی بۆی شەکرەوە تووشەبن زیاترین یان بەشی پشتەوەی با بڵێین هاوێنەکەیە کە تووشەبێ کە بیلبیلەکە بچووک بۆ لە ڕۆژا ڕووناکی کەمترە لە با بڵێین چاوەکە بۆ بەشی پشتەوەی چاوەکە تۆڕی چاوەکە وای لێکا بەرگری دروست بێ ئەو کاتە نەخۆشەکە هەستەکە لەبەر ڕووناکیە کەمترە بینێ لەبەر سێبەرا باش دەبێ بێگومان هەر هەموو جۆرەکانی کەش دروستەکان چونکە ئێمە ئاوی سپی لە چەند بەشێکی عەدەسەکە دروست دەبێ یان ناوکەکەی با بڵێین توێکڵەکەی بەشی پشتەوە یان هەمووی ئەگرێتەوە ئەوانە ئاوی سپی هەموو جۆرەکان دروست دەکات بەس ئەوانەی کە زوو توشیان ئەبێت زیاتر ئەی جگە لە بەشی ئاوی پشتەوەی سپی ئاو بەڵێ. ببورە ئەی جگە لە ئاوی سپی ئەکرێ ببێتە هۆکاری چ نەخۆشیەکی تر لە چاو؟ ئاوی ڕەش لەوانە باشە ئەو کەسانەی کە ئاوی ئەوەشمان بۆ ڕەشیان هەیە ڕوون بۆی شەکرەوە دوو هێندەی ئەوانەی کەسی ئاسایین کە خۆیان توشی ئاوی ڕەشە بن باشە. یەکێ لەو هۆکارانە. مەسەن زیادبوونی هاوێنەی چاوەکەیە کە قەبارەی زیابێ بۆیش ئاوە سپیەکە و زەخت بکاتە گۆشەی چاوەکان پەستانی چاوەکە زیاد بکا ئەمە یەکێکیانە یەکێ لەوانەی کە تێکچوونی تۆڕی چاوەکان وای لێکا ملولەی خوێنی زیاد دروست بێ کە بگاتە بەشی پێشەوەی چاوەکان لەو شوێنانەی کە گۆشەی چاوەکان ئاوەکەی تیا filtration نەکرێ با بڵێین چونکە ئێمە ئاوێکمان هەیە لە پشت عەدەسەکەوە دروست دەبێ و بە بەردەم گلولەکە لە گۆشەی چاوەکان لە پێش گلێنەکەیا بڵێن filtration نەکرێتەوە هاوسەنگیە دروست بووە لەوەی کە دروستکردن و filtration ئیتر ئەم میکانیزمە تێک چێ بڵێ زۆر دروست بێ و کەم filtration بکە دەبێتە هۆی ئەوەی کە هین بێت پەستانی چاوەکە دروست بێ لەو شوێنەیش کە ناسکترە ئەمانە وەکو plate ی حسابی بکەین ئێرە با بڵێن دەرچەیەکە کە دەمارەکەیە بە ئاسانی ئەم پەستانە لێرە کاریگەرە بێ وای لێ fiber ەکان وردە وردە با بڵێن لە ناوە بە کە لە ناوی چوو تا ئێستا زانستێکی وامان نییە دەمار زینوو کاتەوە چەند با بڵێن research و توێژینەوە هەیە کە بەردەوامن ئەو شتە چارەسەکەم بۆ کە کاریگەری کاتە سەر تۆڕی چاو چۆن کاریگەری ئەکات دکتۆر؟ تۆڕی چاو وەکو وتمان تێکچوونی ملولەی خوێنەکانە باشە ملولەی خوێنەکانیش لە هەموو تۆڕی چاوەکە هەیە لە هەر شوێنێک شوێنێکمان هەیە کە ئەم ڕووناکیە تیژبینیە من و تۆ کە تیژبینی شتەکان بە وردی ئەبینین پێڵین پەڵە زەردە، macula، یان شائبە الصفراء بە عەرەبی. ئەم شوێنە کە ڕووناکیەکە ئەچێتە سەری، ئەم شوێنە زۆر هەستیارە. ئەگەر لەو شوێنەیا ئەو گۆڕانکاریانە ڕووبا وەکو تێکچوونی ملوولەی خوێنەکان و ئەوانە، بێگومان دەبێتە هۆی تێکچوونی ئەو شوێنە یان ئاڵئاوسان دروست دەبێ، خوێنبەربوون دروست دەبێ، جاری وایە ئەو خوێنبەربوون و شتانە کە ئەتەقن با بڵێین ئەو پێکهاتانەی ناو خوێنەکە وەکو فایبرین و وەکو چەورییەکان کۆڵەکە بن وردە وردە ئەبنە بەربەست یان ئەبنە هۆی ئەوەی کە کەسەکە تووشی نابینا بکەن بەڕاستی. باشە دکتۆر بۆی بگەڕینەوە سەر بابەتی شەکرەکەش و پرسیارێک تریش وەکو باسمان کرد شەکرە بەگشتی یەکێکە لەو نەخۆشیانەی کە لە زۆر ئەندامی جەستە ئەدا و کاریگەری لەسەر زۆریان هەیە بەڵام پرسیارەکە لێرە ئەوەیە بۆ چاو زۆر جار یەکەم ئەندامە یا ئەگەر یەکەمیش نەبێت لە پێشینەدایە لە ئەوەی کە کاریگەر بێ بە نەخۆشی شەکرە. بەڵێ چونکە خۆی چاو هەستی پێکا نەخۆشەکە پێ بینێ بەس ئەندامێک لە ناوەوەی لەوانەیە هەتا نەگاتە چۆنە ڕێژەیەکی و ئازار و ناڕەحەتیکەی بۆ دروستکە هەستی پێ نەکات. واتە زۆر جار تەنها هەستکردنە وەیە بەڵێ بەڵێ نەخۆش زووتر هەستی هەستکردنە پێ ئەکا. کەسەکەیە چونکە ئەو کەسە خۆی هەستەکا گۆڕانکاریە ڕووی یاوە بەڵێ. و بێگومان هەندێ جاریشمان هەیە گۆڕانکاری ڕووی نەیاوە چونکە لە لەو شوێنەی کە وتمان دروست نەبووە کەسەکە ئاساییە یانی با بڵێین ئەگەر ڕێژەی ستاندەر دانێین شەش شەش با بێت کەسەکە شەش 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 نۆ بینێ ئاساییە ڕۆژانە ئیشی خۆیەکە بەڵام لەوانەیە لە چواردەورەکانی ئەو شوێنەوە گۆڕانکاری کە ڕوویابێ وردە وردە تا گاتە ئەو شوێنە ئنجا هەستی پێ بکە یان دەمارێکە با بڵێین وەک وتمان دیوارەکەی ئەتەقێ و نەزیف دروست دەبێ خوێنبەربوون دروست دەبێ یەتە بەر چاوەکە شەپۆلێ دروست دەکا و ئەوانە. ڕاستە. بەڵێ. ئەی دکتۆر نەخۆش چ نیشانەیەک ببینێ ئەبێ ڕاستەوخۆ سەردانی دکتۆر بکات؟ بەڵێ. وەکو وتمان تێکچوونی بینایی هەستی کرد خاسەتەن لەو کاتانەی کە بینایی کتوپڕ تێک ئەچێ یان هەست کا بە پەڵەی هەبووە و لە پڕێکا پەڵەکان زیای کردووە یان بەیانی هەستاوە سەیرەکە چاوێکیان نابینێ ئەمانە ئەوە گەیەنێ کە شتێکی گرفتێ دروست بووە لە چاوەکە مەسەلەن لەوانەیە ببێتە هۆی نەزیف خوێنبەربوون لە پەڵی چاوەکە لەو شوێنانە ئەبێتە هۆی بەربەست و کەسەکە هەستی پێکە بڵێن دەست خۆش. باشە دکتۆر ئەوەی کە لام بوو بە پرسیار ئەکرێ کەسێک هەر لە چواردەوری نیشانەکانە ئەکرێ کەسێک هیچ نیشانەیەکی نەبێ لە کێشەی چاوە بەڵام ببێتە هۆی لە پڕاک ئەوەی کە بینایی لە دەست بە یعنی بەوەی کاریگەری شەکرەوە یان بەڵێ بەبێ ئەوەی هیچ نیشانەیەکی ئاوی سپی و تەڵخی و لێڵی لە بینینا هەبێ چاو لە دەست با پێشەوەی ئەو نیشانانەی هەبێ کە گەیشتە چاو لە ئەو پرسیارە تۆزێ ئینە یعنی عادەتەن خۆی نەخۆش شەکرە بە تێبەڕبوونی کات قورسترە بێ. بەڵێ. ئەوەی تۆ ئەڵێی دەگمەنە یانی کەسمان هەیە مەسەلەن بۆتە هۆی ئیلتیهابی دەماری چاوەکە بۆی شەکرەوە یان خوێن بۆ دەماری چاوەکە نەبووە سستێکی دروست کردووە یان دابەزینێکی زۆری لە بینایی چاوەکەیا دروست کردووە بەڵێ دکتۆر بێگومان ئەو مەبەستم زۆر حاڵەتانە کەس کەمترن کاتێک زۆر کە بەڵێ. ئەچێت سەردانی پزیشکی پسپۆڕەکە بە هۆکاری نیشانەیەک یاخود بەڵێ ئازارێکەوەیە بەڵێ. بەڵام چەند کەیسێک هەبووە و بینیومە و لەسەریم خوێندەوە کە هیچ نیشانەیەکیان نەبووە بەڵێ. ڕاستەوخۆ تووشی لەدەستدانی بینایی بوون جا ئەمە ترسی بۆ نەخۆشانی شەکرە دروست کردبوو بە گشتی. بەڵێ ئەوە ئەگەر لە چاوەکەیا بێت تۆزێ دابەزینە دڕۆیا یان بڵێن شتێک بەس جاری وای لە چاوەکەیان نییە لەوانەیە لە وەکو وتمان ئێمە ئەم چاوە بینایەکە گەڕێنەوە بۆ بەشی پشتەوەی مێشک لەویا کردارەکان شیەکرێتەوە هەمانە بەڵێ لەو نەخۆشانە کە ڕێک بەشی شوێنەکانی گرتوەوە کە تێپەڕبوونی با بڵین پێڵێن visual system ڕێڕەوی بینایی. لەویا گرتوێتی و بۆتە هۆی کە وەکو چۆنڵی جەڵدەیەکی دەماغی لێیاوە کە بینایی لە دەستداوە هەشمانە دەمارەکە بەڵێ ئەو حاڵەتانە ڕوویاوە. ئەی دکتۆر ئێمە ئەنی من خۆم کەسێکی نزیکم نەیزانی شەکرەی هەیە کە شەکرەیەوە لە ناکاوێکە زۆر بەرز بۆ چای پڕ بوو لە خوێن سپێنەی چاوی پڕ پڕ بوو لە خوێن ئەم ئەم دیاردەیە تەنها لە شەکرەیە ڕووەدا یاخود بەهۆی چیەوە ڕوویەدات؟ سپێنەی یانی خوێنی تێبێ یەکێ لەوانە شەکرەیە بێگومان لەوانەیە خۆی بەوەی زەبرەوە بیخورێنێ زۆر شتێک هەبێ نامۆیەک هەبێ بیخورێنێ یان پەستانی بەرزی خوێن با بڵێن کەوای لێ بکەم لولەکە بتەقێ هەمان ئەوانەی لەسەر ئەسپرین و خوێن خاوکردنەوەکانن ئەوانە ببنە هۆی ئەوەی کە خوێنەکە ئەگەر کەمیش بێ بەڵام نەگیرسێتەوە دەرەکەوێ چەند هۆکارێکی کەش هەیە لەوانە کە دروستیانەکەن بەڵێ. دەست خۆش. دکتۆر بەگشتی چ نەخۆشییەک زۆر مەترسیدارە چ نیشانەیەک زۆر مەترسیدارە و کە نەخۆش هەستی پێکرد ڕاستەوخۆ بچێتە لای پزیشکی پسپۆڕ؟ وەکو وتمان بینایی یانی کە کەمبوونەوەی بینایی هەبوو ئەبێ ڕاستەوخۆ نەخۆشەکە سەردانی پسپۆری چاوەکە بکا باشە. و لەو نیشانانەی کە باسیشمان کرد یانی بوونی پەڵەیەکی لەناکاو یان پەردەیەک هاو بە چاویا ئەوانەش هەر یەکێکن لەو نیشانانەی کە زوو ئەبێ نەخۆشەکە ئەی سەردانی پسپۆر بابەتی بکا. شەکرە یانی ئێمە بەڵێ. باسی پشکنینی سێ مانگی شەکرەمان کرد بەڵێ. HbA1c لە چەنا بێ لە ڕێژەی چەنا ژمارەکە چەند بێ واتە سەروو پانزە سەروو شانزە ئیدی مەترسیدارە و کە نەخۆشە بێ لێی بترسێ بۆ تووشبوون بە کێشەی چاو و لەدەستدانی بینایی. هەر زۆر زۆر مەترسیدارە یانی ئێمە ڕێژەکە جاری وایە بۆ ئەوانەی کە گۆڕانکاری گرفتیان دروست بووە لە تۆڕی چاوەکە بگرە ئەبێ جاری وایە لە ژێر نۆرماڵیشەوە بن ئەگەر بێ کاوە زۆر جارێ ئەستەمە بگاتەوە چکە و نەخۆشانی کە هێن بۆ لامان زۆربەیان یانزە و دوانزە و ئەوانەیان چۆنڵێ دوو ئەوەندەی ڕێژەی ئاسایی شەکرەکەیە نۆرماڵی شەکرەکەیە. واتە سێ مانگیەکەیان سێ لە مانگەکە یانزە و دوانزە و سیانزایە. زۆربەیان کەیەن یانی جار جار نەخۆش یە دەڵێ هەشتە دڵی خۆشە من بەس ئەڵێم زۆر بەرزە ئەڵێ دکتۆر تۆ نازانی ئەمە سیانزە و 14 بوو ئێستا وایە. تۆ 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 هەشتە بەڵام بەداخەوە گۆڕان ئێستا نەخۆشی کەشمان هەیە کۆنتڕۆڵی کردووە یانی شەکرەکەی زۆر باشە بەڵام بەداخەوە یانی گۆڕانکاری ڕووی یاوە و چۆنی گرفتی بۆ دروست کردووە و زەرەری لە چاوەکەی یاوە ئەنجا گۆڕانکاریەکان هەندێکیان ناگەڕێنەوە. ئەی دکتۆر خۆراکی زێڕین بۆ شەکرە چییە بۆ پاراستنی شەکرە یاخود بۆ پاراستنی چاو ئێمە زۆر گێزەرە بینین لای خەڵک زۆر گێزەر باوە چ خۆراکێکی تر بەو شێوەیە گرنگە بۆ چاو؟ بە گشتی سەوزەواتەکان با بڵێین هەمویان بە گشتی ئەوانە چونکە کانزا و با بڵێین ڤیتامینەکانی تیایە ئەوانە زۆر زۆر بەرزتر دانرێ لە خواردنەکانی کە بەڵێ ئەوەی کە مەترسیدار بێ زیاتر کاربۆهیدراتەکانە ئێمە ناڵێن نەیخۆن بەس ڕێژەکانە بێ زۆر ڕێکخرێتەوە کەم بکرێتەوە لە ینی لەو پێشتر کەیان خواردویانە کە ئێستا مەترسی دروست کردو لەسەر چاوەکانیان بێگومان ئەو بێ چۆنڵی تەندروستی خۆراک پزیشکی تەندروستی خۆراک ئەوانە بۆ ڕێخات و کاربۆهیدرات و کالۆری و ئەو خواردنە جۆرەکان بەس ئەوەی سەوزەکان بە گشتی پڕە لە ڤیتامین و کانزاکان کە ئەتوانێ خۆڕاگری با بە خانەکان یانی ئەو ماکانەی کە بەهۆی شەکرەوە دروست دەبێت تا حەدێ ئەی ڕایگرێ ماسی کەم دکتۆر بکەنەوە. ماسیش زۆرە بیستم. بێگومان یانی ئەو خۆراکە بەهایەکانی کە تیایەتی زۆرە لەوکو ئۆمیگا سری با بڵێین بە تایبەتی و پێکهاتەکانی کەشی زۆر ئەوانە باشە هەمووی گرنگن دکتۆر بەڵێ. بەگشتی ئەوەی کە زۆر گرنگە لای ئێمە پشکنینە پشکنینی شەش مانگی چاو پشکنینی بەردەوام بەڵێ. جا ئەچینە لای ڕاپرسیەک کە ڕاپرسیمان لە هاوڵاتیان کردووە سەبارەت بەوەی کە تا چەنێ هۆشیار و پابەندن بە پشکنینی چاویانەوە. وەڵایی دەمێکە نەمکردووە پێشتر عەینەکم هەبوو لێزەرم لێیاوە و ئیتر نەمکردۆتەوە لە دوای ئەوە. پشکنینی چاو؟ وەڵایی تا ئێستا نەمکردووە. باشە بۆچی نەوکردووە؟ ئیجازەی سەیاقیە لەوەچێ دەرفەت نەبوو بێ یان چوزانم. کەس بۆ کەس جیاوازی هەیە هەنێ کەسمان هەیە خوێندنەوەی زیاترە ئیشی کۆمپیوتەر مۆبایلی زیاترە ئەوە ئەبێ زیاتر ئیهتیمام بە خۆی بات بەلانی کەمەوانێ ساڵی دوو جار تا سێ جار پشکنینی چاوی خۆی بکات. وەڵایی لە ئێستای ئەم ساڵانەی کۆتاییە زۆر خەڵک بە تایبەت یانی گۆ بە پشکنینی چاو ئەیات و لە ڕووی تەندروستیەوە ئیهتیمامێکی باشی پێیەن. زۆر باشە جا دکتۆر ئەم بەگشتی ڕای هاوڵاتیان بوو تا چەنە گرنگە ئەم پشکنینی چاوە هەبێ و چەند مانگ جارێک گرنگە پشکنین بکرێ؟ بۆ پشکنینی ئاسایی کە کەموکوڕیەکی بینین هەبێ. شەش مانگ جارێک ئەوە وەکو ستاندەرێ دانراوە. شەش مانگ جارێ؟ بەڵێ ئەوە بۆ بینین و ئەوانە. بەس بۆ ئەوانەی نەخۆشی شەکرەیان هەیە ئەگەر هیچ نیشانەیەکی یان ماکێکی شەکرەکە لەسەر چاوەکە نەبوو ساڵی جارێک ئەتوانێت پشکنین بکات بەتایبەتی بۆ تۆڕی چاوەکە ئەمە. بەڵام ئەگەر ماکەکان دەرکەوتبوو ئەوە بەپێی کەس بەپێی حاڵەتەکە گۆڕێ. واتە گەر نیشانەکانی هەمانە دەرکەوتبوو جیاوازە. مانگانە یانی ئەبێ سەردانی دکتۆر کاتەوە ئەی یانی وای دکتۆر لێهاتوە. سەبارەت بە چارەسەر باسێکی چارەسەرمان بۆ بەڵێ بکەیت. چارەسەرەکان بۆ ئەوانەی کە گاریگەری هەبێ لەسەر تۆڕی چاوەکە با بڵێین چونکە وتمان ئاوی سپی دروستەکەوە بە نەشتەرگەری چارەسەرەکرێ ئەگەر کاریگەری وای دروست کردبوو لەسەر تۆڕی چاوەکان ئەویش پلەی هەیە با بڵێین دەرەجەی هەیە ئەگەر دەرەجەی با بڵێین هەواڵەتەکانی بێ ئەتوانی هەر بەس بە کۆنتڕۆڵکردنی شەکرەکە با بڵێن لەو قۆناغەیە جێگیر کرێ ئەگەر پێشکەوتووتر بوو مەرحەلەکەی پشکنین و شتی تایبەتیمان هەیە لەوانە بە دەرزی کە ئێستا یەکێکە لە کاریگەرترین چارەسەرەکانی نەخۆشی شەکرە هەرچەند نەخۆش زۆربیان لێ ترسن بەس ساڵانە ئەگەر بڵێم بە ڕێژەی لە 50 یعنی لە کوێربوون ڕزگاریانەکە زیاتریشە ئەم کاریگەری دەرزیە با بڵێین کە هۆکارەکانی و ماکەکانی شەکرەکە کەمەکاتەوە لەسەر زۆر باش چاوەکە. دکتۆر ئێمە بڕگەیەکمان تایبەت کردووە بە بڕگەی ژیری دەستکرد AI خۆت زانی ئێستا لە دنیای سەردەما وای لێهاتووە بەشێک پشتی پێ بەستێ ڕەنگە پرسیاری تەندروستی لێ بکا ئەمڕۆ هەر بڕگەیەکی بەرنامەکەشمانەوە بوو کە ChatGPT کە یەکێکە لە باوترینیان بابەتی تەندروستی هێناوەتە ئاراوە واتە جوابی پرسیاری تەندروستی هاتوو جا ئێمە باوترین ئەو پرسیارانەی کە لێ ئەکرێ سەبارەت بەو پسپۆڕییە، ئەویش بریتییە لەوەی لە زۆر کەسە بیستین و ئەم پرسیارە باوترین پرسیارە کە لێی کراوە. دەڵێ بەکارهێنانی چاویلکە چاو تەمەڵەکە؟ لای خۆشمان ئەو پرسیارە هەر زۆر باوە. چاویلکە یانی چۆن ئەڵێی کێشەی نییە، پەیوەندی نییە بە کزی چاو. ئەگەر یەکێک کزی چاوەکەی هەبێ بە چاویلکە چۆن ئەڵێی ڕاناگیرێ. چونکە گەر وا نەبوایە بۆ چاویلکەکە شەش مانگ یان ساڵی جارێک پلەیە شتێک ئەیگۆڕێ چاویلکەکە. بەڵێ لە هەندێک کەسمان هەیە یانی مناڵ بە تایبەتی ئێمە چاویلکە ڕاستکردنەوەیان بۆ کەین ئەوانەی کە تەمەڵی چاویان هەیە بۆی با بڵێین کەم و کوڕی بینینەوە ئێمە چاویلکەیان بۆ کەین داخستن و ڕاهێنانیان بۆ کەین چاویلکە لەو کاتەیە ئەبێتە هۆی بەڵێ بڵێن زیندووکردنەوە یان ئاخر دکتۆر زۆر کەس هەیە ئەڵێ چاویلکە بەکار نایەنم لەبەرئەوەی چاوم تەمبەڵە بە ئیتر چاوم پێی ڕایەت ئایا ئەو شتە دەروونییە یاخود هەر بەڕاستی تۆ با بڵێن لەو مەدای بینینی کە خۆت هەیە چەند ماسولکەیەک و شتێ لە چاوەکەی خۆتە ئەو لێنسە گۆڕانکاری بەسەرە بۆی ئەو شتە focus کە بەڵێ من با بڵێن ڕێژەکە لە کەسێکە کە شەشەشە بینە هیچ ئاسایی و flat وان بەڵام لە یەکێکە گەر نزیکبین بێ عدس با بڵێن هاوێنەکە زۆر خۆی هیلاکەکە و ناشتوانێ ئەو شتە ببینێ با بڵێن نەخۆشمان هەبووی پێش چاویلکەکە با بڵێن لە سە بیستم بینیوە سە چاویلکەکە ئەکەمە چاوم لە سە هەشتا نەوە ئەبینم بەس کە چاویلکەکە لابم لە سا پێنج ئەبینم جاران کە ئەوم بینێ بێگومان وتم ئەگەر تۆ ماوەیەکی کەش چاویلکەکە لابیت و چای خۆ بەکاربێ ئەگەڕێتەوە سەر ئەو کاتە چەو کاتە تۆ گۆڕانکاریەک لەسەر با بڵێن بیلبیلە و هاوێنەی چاوەکە بووە کە ڕاهاتووە خۆی هیلاک کا بەڵام چاویلکەکە ئێستا ئەو هەر بەڕاستی ڕووناکی شتەوە بۆ تەمبەڵیەکە کۆ کاتەوەی خاتوە سەر تۆڕی چاوەکە. هەر بەڕاستی تەمبەڵیەکە بە پێی ئەو قسەیە. ناتوانین بڵێین ئەو ناتوانین وا بڵێین بەڵام بەڵێ بەڵێ ئەوەیە سا جا چاو چی زیاتر چی خۆی جواب ماندووەکە. باوەتەوە زین ئەو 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 هیچی بە جواب گشتی باوەتەوە ئێمە پشت نابەستین بە بەڵێ بەڵێ. جوابەکەی بەڵێ. ChatGPT وەکو باسمان کرد لەبەرئەوەی ئەو جوابی گشتگیر ئەیاتەوە بەڵێ. هەر لەبەرئەوەش ئاڕاستەی جەنابتان کرد بۆی جوابە ڕاستەکەمان دەست هەر چەند پرسیارێکیشی لێکەی لە جواباوانەکانی ئەوەی کەم زیرەکی دەستکردەیە ئەڵێ باشترە بۆ ڕێنمایی زیاتر پسپۆڕی تایبەتی ڕاستە ڕاستە پشتڕاستکردنەوەی نابێت ئەم پشتی پێ بەستیت. زانیاریانە باشە بکەیتەوە. دکتۆر هەبووە لای بەڕێزت خەڵک پشتی بە ChatGPT بەستبێت و کێشەی بۆ دروست بووبێ لە تەندروستی چاو؟ تا ئێستا چونکە ئەمە تازەیە تێبینی ئەوەم من نەکردووە خۆشم نا. چاوم زۆر کز بوو لە بەڵێ. هەر لە من لە مناڵیەوە چاویلکەمە کردە چاومەوانە وردە وردە هەر خراپیشە بوو هەتاوەکو گەورە بووم هەر خراپترە بوو و دوایی لێزەرم کرد بەڵێ. سوپاس بۆ خوا زۆر باشە یانی. دکتۆر یەک بابەتی تر بۆ ئەوانی کە تووشی نەخۆشی شەکرە بوون و کێشەی ئاوی سپی و بەگشتی ئەو کێشانەی تر کە باسمان کرد هیوا هەیە بۆ ئەوەی کە گەر تووشی ئەم نیشانانە بوون بیناییان بگەڕێتەوە بۆ خاڵی سەرەتا و دووبارە وەکو جارانی لێبێتەوە؟ نەخۆشی شەکرە گەر ئاوی سپیەکەی گرتبێتەوە و چۆن ماکەکانی لەسەر تۆڕی چاو نەبێت بەڵێ زۆربەی نەخۆشمان هەیە کە کێشەی تۆڕی چاویان نەبووە چونکە بە پەشەکانی کەوە بەندە یانی هەرەوە نییە ئەگەر هەر ئاوی سپیەکە بێ لابردنەکەی بەڵێ بیناییان زۆر زۆر باشترە بێ و بێگومان ئەوە زۆر یانی بەختەوەرن ئەوە بەڵام ئەگەر تۆڕی چاویان هەبێ ئەبێ کێشەکانی کەشی چارەسەر کەی تر کەواتە بە مژدەیەکی دەرزی بێ خۆشە. بەڵێ بەڵێ چەندها نەخۆشمان هەیە کە ئا بەس ئاوی سپیان دروست بووە لە شەکرەکە با بڵێین کاریگەریەکی وایان نییە لەسەر تۆڕی چاویان بە لابردنی ئاوی سپیەکە نەشتەرگەریەکەی یانی. گەڕاوەتەوە باری ئاسایی و ئیشی خۆی ئەکات و بینایی ئاسایی بوو. بەڵێ بەڵێ زۆر زۆر باشیش بوو بەڵێ. ئەی چۆن نەخۆشەکان خۆیان بپارێزن ئەو ڕێکارانە چیە کە ئەبێ بیگرنە بەر بۆ ئەوەی چاویان بپارێزن بە گشتی؟ لە جێی تەپوتۆز و خۆڵان نێنە دەرەوە یان ئەگەر بە گشتی ئەوەش بیم کاریگەری هەیە. ڕووناکی زۆر لەبەر ڕووناکی ئەگەر خاسەوانی لەسەر شەقامەکانن یانی خۆیان پارێزن لە تیشکی سەر و بنەوشەیی بەهۆی ئەم ئامێری زیرەکەوە ماندووبوونی چاو زۆر زۆر بووە وشکبوونەوەی چاو زۆر بووە یانی ئەو ڕێژانە کەم بکرێتەوە باشترە بە عام ئیتر بەها خۆراکیەکان ئێمە زیاتر هەر چۆن ڵی تەرکیزەکەینەوە لەسەر خواردنی سەوزە و میوەهات ناڵێن ئەوانی کە پشتگوێ بخرێ با بڵین بەڵام ئەوان وەکو کاربۆهیدرایت بە تایبەتی ینی کەمتر کرێتەوە پرۆتینەکان باشتر بکرێت بەکارهێنانی چاویلکەش گرنگە بۆ بەخۆر لە بەپێی تەمەنەکان ئەگەر چاو کەم کوڕیە بوو بێگومان چکە ئازار و ناڕەحەتی و هیلاکی زیاترەکە یان ئەگەر تەمەنی سەروو 40 ساڵ بێ خاستن کە وردە وردە بۆ نزیک کێشەیان بۆ دروستە بێ ئەوانە بێ بە چایلکۆ ئیش زۆر کەن. باشە دکتۆر زۆر سوپاس بۆ تۆ بەگشتی ئەو زانیارانی بەخشیت زۆر باش بوون و بەرنامەکەشمانە زۆر بە بەها کرد زۆر خۆشحاڵ بووین زۆر جا لە بەخێر بێی. کۆتاییا بڕگەی هۆشیاریمان هەیە پێم خۆشە هەر جەنابیشت گوێبیست بیت و ئەگەر ڕای شتێکی خۆت هەبێ بەگشتی تازەترین ئەوەی کە ئەیڵێ یاسایەک دروست بۆ یاسای 20 20 20 بەڵێ. ڕەنگە جەنابیشت بیستبێتەوە بەڵێ. دڵنیام بەشێکی زۆری ئەو بابەتانەی کە ڕووەکەنە لای جەنابیشت بە هۆکاری زۆر بەکارهێنانی شاشەوە من بخۆم بەداخەوە لە خۆمەوە ڕوانم ئێمە بەکارهێنەرێکی زۆری شاشەین ڕاستە. ڕەنگە زۆر جار پێویستی و خوێندن و ئەوانەش وامان لێ بکا ڕاستە. بەڵام ئیتر چار نییە وای لێهاتووە کە ئەبێ بەکاری بێنین جا یاسایەک هەیە بۆ ئەمە بابەتی 20 20 20 واتە کە کاتێک بۆ ماوەی 20 دەقە لەسەر ئەم ئایپادە و هەر شاشەیەکی تر لەسەر لاپتۆپ بەردەوام بووی و هەستت کرد زۆر تەرکیزەکەیت و زۆر چاوت بەکارەهێنی بۆ ماوەی 20 سانیە چاوت لە شتێک کە دوور بێ لە خۆت لە ئەسنای 20 پێیە واتە 20 پێەکە نزیکی 6 مەترەکە واتە دوای 20 خولەک 20 پێ لە خۆم دوور تەرکیزەکەمە سەر شتێکی دوور بەگشتی ئەڵێن ئەمە کە هۆکارە بۆی کە ماسولکەکانی چاو جۆرێک لە ڕیلاکس بن و واتە ئیسراحەتێکە بە چاو. ڕاستە چونکە تۆ کە تەرکیزەکەی تورکانی چاوەکە کەمترە بێت من تۆ بێ ئاگایی لەوانەیە پ 20 جار تورکان بکەین بەڵام کە تەرکیز کەین ئەوە بێگومان چۆن ڵی ئەمرێگە نێرێ بڵێن مێشک کە ئەمە ئاگاداری بە چۆنەڵی تەرکیزی لەسەری بێ ڕێژەی تورکانەکە لەوانەیە بگاتە پێنج جارێک ئەو کاتە ئازار و وشکبوونەوە دروست دەکات و بێگومان ئەو ماسولکە و هاوێنەکەش کە گۆڕانکاری بەسەر هاتووە لەو کاتی کە تۆ مەدایەکی دوور سەیرەکەی ئەو گۆڕانکاریی نەبێتەوە یانی relaxation ێکە بێ ئەو کاتە مەودایەک تیاتەوە کە بەردەوام بی لەسەر ئیش کەواتە تەکنیکێکی باشە بەکاری زۆر زۆر باشە دەست خۆش بێت سپاس بەخێر بیت بژیت. زۆر خۆشحاڵ بووین سپاس زۆر سپاس زۆر دەکەم بەخێر بیت. بژیت. زۆر خۆشحاڵ ئەوەی بووین. بەرنامەکەتان وە زیاتر سپاس زۆر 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 سپاس بەخێر دەکەم بیت. زۆر بەخێر بیت زۆر بەخێر بیت هەر فەرموو بژیت. ساعتی خۆش بەڕێز زۆر باش دەستان خۆش زۆر سپاس. زۆر باشە لیندا بەگشتی ئەمە بابەتی ئەمڕۆمان بوو هیوادارم ئەوەی کە شەکرەی هەیە بتوانێت کۆمەڵە زانیاری وەرگرتبێ و ئەوەی کە نیشێتی بۆ خۆپارێزی و بۆی کە کۆمەڵە زانیاری وەرگرتبێ بزانێت کە چۆن بە دوور بێ لەم بابەتانە. زۆر خۆشحاڵ بووین ئاگاداری تەندروستیان بن خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.